سەردانەکەم زیاتر هەم بۆ ئاشنابوونە لەگەڵ زانکۆکە کارەکانیان چالاکیەکانیان بۆ دەستخۆشیکردنە لیان کە توانی وێنە لە ماوەیەکی کەمە کاری زۆر چاک بکەن بە سیستمێکی نوێیە کارەکەن ئەو سیستم نوێیە ئەمڕۆ لە زۆربەی وڵاتانی ئەوروپی پەیڕەوەکرێت و کە ئەمان ئێستا پێشەنگن لە پێڕەوکردنی ئەو بەرنامەیە سیستمێکیە کە ئێستا وەزارەتی خوێنەری باڵاش بە دەستخۆشیەوە کاریکی جدی لەسەر کردووە بۆ ئەوەی زانکۆکانی تری کوردستان ئەو سیستمە پەیڕۆ بکەن وەزارەتی خوێنەری باڵا لەم ماوەیەدا توانیوێتی هەندە چاکسازی زۆر گەورە ئەنجام بدا لە کاتێکی زۆر سەختیشا توانیوێتی ئەم چاکسازیانە ئەنجام بدا بۆیە ئەمویست لێرەشەوە سوپاس و پێزانینی خۆم ئاڕاستەی وەزیری خوێندنی باڵا ستاف و کارمەندەکانی وەزارەتی خوێندنی باڵا بە زانکۆ و پۆلیتەکنیک و کۆلێژ و هەموو ستافە فەنی و ئیداریەکانەوە کە توانی وێنە لەم قۆناغ قورسە ئیدارەی کەرتەکە بدەن چاکسازی ڕیشەیی بکەن لە قبولی مەرکەزی لە ڕەبتکردنی زانکۆکانمان بە بازاری کار پرۆژە گرنگەکان دارە پێوەستە بەوەی کە ئێمە چۆن خوێندنی باڵا لە خزمەتی کەشتی گشتی بێت و چۆن وا بکەین کەشتی خوێندنی تایبەتیش خزمەتکە بۆیە من پێم وایە ئەوەی کە لێرە ئەکرێ و ئەوەی لە زانکۆکانی تریش ئەکرێ ڕەبتکردنی سیستەمەکانی خوێندن بە بازاری کارەوە ئەمەش ئەمڕۆ یەکێک کە لەو پرۆژانەی کە ئێمە ئەوەی بوەڵێنە پرۆسێسە کە لە زانکۆی چەرمۆ ئێمە ئەکەین بڵێنە پرۆسێس یەکێک کە لەو پرۆسێسانەی کە لە ئێستا لە زانکۆی چەرمۆ بۆ دوو ساڵەمە جێبەجێ ئەکرێ و لە هەموو ئەوروپا ئێستا جێبەجێ ئەکرێ چۆن وا ئەکەی ئێمە کواڵەتی زانکۆکانمان کواڵەتی مامۆستایانمان کواڵەتی تەڵەبەکانمان ببەسینەوە بە بازاری کار و ئەمە بن بۆ بۆیە پێم وایە ئەمە یەکێکە لە پرۆژە هەر لە سەرکەوتەکان و هیوام وایە هەموو کوردستانش بتوانێت جێبەجێ بکات